کامەران موکری. لە زیندان و لە بیابانی سەلمان، لە نیشانەی برینەکانی سەرشان، لە ساڵانی لاوی تەمەن پشکوتن، هەلی عومرم گوڕی هەوڵی پێشکەوتن لەو ساڵانەی لەگەڵ زنجیرا ژیام لەو هەرەسەی ژیان بەسەریا هێنام لە ژووری تەنگ ڕێچکەی جڕ و جانەوەر لە شێی دیوار وەردیانی مۆن خوێنی سەر لە قەدماغەی لەشی بەدارشی تاڵ بووم لە لێدانی دڵی بە خورپە قاڵ بووم لەو پەنجانەم کە ئاگریان پیا چزان لەو جومگانەی کە لە یەکتر ترازان لەو کەسانەی تا دوێنێ بوو وەک دوژمن کۆتیان کردە پێی سەدانی وەکو من لە کۆتی پێ کەلەبچەی دەست بپرسن من چیم و کێم ئەوان چاکم ئەناسن. لە دارخورما و لە بیابانی سووتاو لە سەراب و سەبوون و خەیاڵی ئاو لەو چاوانەی خوێنی قینیان تێزا بوو لەو کەسانەی بەشیان تەنیا سزا بوو لە کۆرپەکەم دووکەڵی تاسەی ئەوسام لە دەروونی ژەمبوردەبووم بە پەیام لە بیرکردن خۆزگەی تاساو بۆ ئاوێ گڕی دەروون دامرکێن بێ بۆ تاوێ لە کاسەیەک دۆی سەرتەزێنی کوێستان خولیای شنەی جێی نسرمی دارستان لە برسێتی و دووری و لە بێبەری بوون لە گشت خواستی خاوێنی دڵ و دەروون لە کۆتی پێ کەلەپچەی دەست بپرسن من چیم و کێم ئەوان چاکم ئەناسن. قارەمان نیم بەناوبانگ نیم گەورە نیم شاعیرێکم بۆ نەتەوەی کورد دەژیم چیم لە دەست هاو کردم بۆ نەتەوە و خاک چیم بەسەر هاو دام بە خەندە بە بێباک سەرم بەرزە سەرشۆڕبوونم نەزانی ئارامی خۆم تاسەم کردە قوربانی لە چیاکان لە لوتکەی بەرز و نوا لە ئاگری بە نێڵە نێڵی بڕوا لە کۆتی پێ کەلەپچەی دەست بپرسن من چیم و کێم ئەوان چاکم ئەناسن.